بەڵێ ئەو کاتتان باش. بێگومان لە بۆینس ئایرس ئامادەکارییەکی زۆر کراوە بۆ یاری کۆتایی نێوان ئەرژەنتین و فەرەنسا لە بۆینس ئایرس. ئەوەی کە من لەگەڵ خەڵکا قسەم کردووە دەڵێن ئەگەر ئەرژەنتین بباتەوە یعنی پارتی و ئاهەنگی گەورە دەگێڕن، نزیکەی چەند دەیان هەزار کەس خۆیان ئامادە کردو دێنە بۆینس ئایرسی پایتەخت و ئەگەر بشدۆڕێت دیسان ئەرژەنتینیەکان دەڵێن ئەوان هەر ئاهەنگی خۆیان دەگێڕن بۆ ئەوەی کە چونکە دووەم دەبن. بەڵام ئێستا من لەبەردەم ماڵی دیێگۆ مارادۆنام، ماڵی دیێگۆ مارادۆنا وەکو مەزارگەیەکی لێهاتووە، هەر دەبینی پەیتا پەیتا ئەرژەنتینیەکان سەردانی ماڵی دیێگۆ مارادۆنا دەکەن، چونکە ئەخیر جار کە ئەرژەنتین یاری یان جامی جیهانی بردەوە سەردەمی دیێگۆ مارادۆنا بوو و دیێگۆ مارادۆنا لەم ماڵە ژیاوە، پێکەوە دەچینە ژوورەوە تەماشای شوێنی ژیانی دیێگۆ مارادۆنا دەکەین. ماڵی دیێگۆ مارادۆنایە ئێرە، بەڕاستی وەکو مەزارگەیەکی لێ هاتووە، گەلێک لە ئەرژەنتینیەکان دێنە ئێرە وێنەی شوێنی دیێگۆ مارادۆنا دەبینن. ئەمە ژووری دانیشتنی دیێگۆ مارادۆنایە. لێرە هەندێک لەو شتانەی کە دیێگۆ لە کاتی گەنجیا بردوێتەوە لێرە ماوەتەوە. هەندێک وێنەی خێزانەکەی لێرەیە. ئەمە شوێنی دانیشتنی دیێگۆیە. تەنانەت مەکینەی خەیاتیشیان هەبوو ئەو کاتە. ئەگەر تەماشا کامێرمانەکەم توانێت هاوکار بێ پیشانی دا، مەکینەی خەیاتی کۆمەڵێک شتی دیکە لێرە هەمووی دانراوە. تەلەفۆنەکەی، چونکە دیێگۆ مارادۆنا لە 1978 بۆ 80 لەم ماڵەیە ژیاوە. ئەو کاتە کە لێرە دەژیا لە یانەی ئەرجەنتینا جونیۆرز یاری دەکرد کە ستادیۆمەکەی تەقریبەن پێنج شەش دەقەیە لێرە بە پێ دەچیت. دەمەوێت شوێنێکی دیکەتان نیشان بدەم. ئەمە چێشتخانەکەی دیێگۆ مارادۆنایە. هەتاکو ئێستا بەفرگرەکەی وەکو خۆی ماوەتەوە تەقریبەن، یان ئەو شتانەی کە حەزی لێ بووە، کۆکەکۆلایە، کۆمەڵێک خواردنەوەی ترە، خواردنەوەی تایبەت بە دیێگۆ، ئێل دیێگۆ، یانی ئەوەی کە خواردنێک بە ناوی ئەو بووە، میوەکان و ئەو شتانە. هەندێک وێنەی خێزانەکەی لێرەیە، دیسان وێنەی خێزانییە ئەو کاتەی کە لێرە بووە، حەزی لەو جۆرە کێکانە بووە. چای هەیە، شەکر لە تەنیشت چایەکەیە. ئەوە بەڕاستی ئەویان نازانم چییە، بەڵام پێدەچێت جۆرە گیایەکە وەکو چای بەکاردەهێنرێت. لێرەش ئەو شتانەی دیکەی کە بۆ خواردن و خواردنەوە بەکاری هێناوە هەموو لێرە. بێگومان ئەو کاتە تەلەڤزیۆنی ماڵەکەیان ئەم تەلەڤزیۆنە بووە، تەلەڤزیۆنێکی پێدەچێت ڕەش و سپی بێ. هەندێک وێنەی دیکەی خۆی، ئەمە وێنەی دیێگۆیە لە بەردەرگا دانیشتووە. قاتی سەرەوە ئەگەر بتوانم پیشانتان بەم، ژووری نووستنی دیێگۆ مارادۆنا لێرەیە لە قاتی سەرەوەی ماڵەکەیان بووە. ژوورەکەی ژوورێکی زۆر سادەیە بەڕاستی، تەنیا دۆلابێکی جل گۆڕین هەیە. ئەگەر کامێرمانەکەم بتوانێت هاوکار بێت، هەندێک لەو جلانەی کە دیێگۆ مارادۆنا لەبەری کردووە لێرە لە وێنەکان دەبینیت. یەکێک لەو چاکەتانەی ئەرجەنتین بە زستانان سارد دەبێت، ئەوە ئەو چاکەتەیە کە دیێگۆ مارادۆنا لەبەری کردووە. ئەمە شوێنی جلگۆڕین و خۆگۆڕینێتی. ئێرە شوێنی نووستنی دیێگۆ مارادۆنا ئەوەیە. لەو سەر ئەو مێزە ئاساییە خەوتووە، پێڵاوەکانی تا ئێستا ماوە، ئەو تەلەڤزیۆنەی تەلەڤزیۆنێکی بچووک و هێدفۆن، ئەو کاتە گوێی لە قەوان گرتووە، قەوانەکەی و ئەوانە هەموو جیهازی ئەوەی کە گوێی لێ گرتووە ماوە و هەندێک لەو وێنانەشی کە لێرە گرتوونی، ئەگەر کامێرەمانەکەم هاوکار بێت لەو سوچە دەبینیت کە وێنەیەکی دیێگۆ مارادۆنا هەیە کە لەسەر هەمان تەخت و هەمان بەتانی و جێگە نووستووە. Puedo hablar contigo? ببورە، دەتوانم لەگەڵ تۆ قسە بکەم؟ لەسەر ئەم خانووەی ئێرە. بەڵێ، من بەرپرسی خانووەکەی دێگۆم. لێرەوە خۆم هەڵدەدایە خوارەوە. ئەوە حەمامەکەیەتی. بەڵام زۆر لە ئەرژەنتینیەکان سەردانی ئێرە دەکەن. بەڵێ، لە تەواوی جیهانەوە، خەڵکی ئەرژەنتین، ئیتاڵی، خەڵکی ناپۆلی، باڵیۆزی وڵاتان، لە تەواوی جیهانەوە دێن. یاریزانانی تۆپی پێ، نوێنەری کلتوری، لە هەموو چینێک، چونکە ئەمە ماڵی ماڕادۆنایە، ماڵی ماڕادۆنا و خێزانەکەیەتی. و چەند ساڵ ماڕادۆنا لێرە، یانی لە نێوان 1978؟ دوو ساڵ، بەڵێ، تاوەکو 1980. کاتێک کە دیێگۆ ماڕادۆنا لێرە بوو، ئەو شوێنەی کە یاری لێ دەکرد، لێرەوە. بەڵێ، لێرەوە بە پێ دەچووم. ئەها، بە پێ دەتوانی بڕۆیت؟ چونکە لەم ماڵەوە نزیکە. یانی تەنیا پێنج دەقە بە پێ بۆ ئەو ستۆدیۆمەی کە یاری لێ کردووە. کەمتریش. بۆ بۆکا جۆنیۆرز. بۆ ئەرژەنتینا جۆنیۆرز یاری دەکرد. دوای ئەوە؟ و بۆکا جۆنیۆرز لە کوێیە؟ لە بۆینس ئایرس. ئەها، لە گەڕەکی لا بۆکا. و دوای بۆکا یاری بۆ. دوای بۆکا بۆ بەرشلۆنە، ناپۆلی، سیڤییا لە ئیسپانیا، بەڵام سەرەتا بۆ نیۆس ئاڵبۆیس لە ڕۆساریۆ، شارەکەی مێسی، دواتر ئینجا بۆ بۆکا جۆنیۆس، جارێکی دیکە زیندوو بۆتەوە لایان. بەڵام ئێستا زۆر لە ئەرجەنتینیەکان کە باسی فوتبۆڵ دەکەین، زۆر لە ئەرجەنتینەکان دەربارەی مارادۆنا جارێکی دیکە بیر دەکەنەوە، بیریان دێتەوە؟ بەڵێ بەدڵنیاییەوە. هەمان ئەو بیرەوەریانەی لەسەر ماڕادۆنا هەبوو جارێکی دیکە نوێی دەکاتەوە. بەڵێ بە دڵنیاییەوە. باشە زۆر سوپاس. بێگومان مارادۆنا کاتێک کە لێرە بۆ یارەی یاری بۆ یانەی جونیۆرز ئەرژەنتینا یان گەنجانی ئەرجەنتین دەکرد ئەو ستۆدیۆمەی ئەو ستادیۆمەی کە لێرەوە لە ماڵی مارادۆناوە ئێستا من لێم پرسی کەمتر لە چەند خولەکێکە بەڕاستی بە پێ کە دەچیت دوای ئێرەش یاری بۆ بۆکا جونیۆرز کردووە لە گەڕەکێکی دیکە لێرە لە بوینۆس ئایرس دوای بۆکا جونیۆرز دەستی کردووە بە یاریکردن بۆ یانەی بارسەلۆنا دواتر ناپۆلی لە ئیتالیا ئەوەی کە لێرە یاری کردووە بۆ ئەو دوو یانەیە یاری کردووە یانەی ئەرژەنتین جونیۆرز لەگەڵ بۆکا جونیۆرز بەڵێ دەگەڕێمەوە لایەوە.